ئەگەڕێمەوە بۆ لای ئەوانە، ئێوە شتێکی خۆش بۆ من ناگێڕنەوە؟ وەڵایی هیچ لە مێشمانا نییە ئێستا وەک ئەوەی کە بیگێڕنەوە نازانم بۆ خۆیان. شتێکی خۆشم بۆ ناگێڕیتەوە؟ نازانم لە چی بیگێڕم. گۆرانی. یاخود چی بڵێم؟ گۆرانییەکی خۆش بڵێ، هەموو لە پشتەوە پێت ئەڵێن گۆرانییەکی خۆش بڵێ، وەرە پێشەوە. نازانم ئاخر چ گۆرانییەک بڵێم؟ بە دڵی خۆت. دڵێ ژێ بڕۆم بڕۆم دڵەی دیم ناڕۆم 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 لەم دوو دڵیادا هاوار خوایە کوانێ ڕێگایە دڵێ ژێ ئەی دێوانە چون دڵی ناچمە ئەو جێ جوانە دڵەی دیم ئێژێ ئەم دڵ بەردە بۆ تۆ هەر دەردە. دەستەکانت خۆش بێ دەنگت ئەوەندەش خۆشە ها گۆرانیکی ترشم بۆ ناڵێی؟ وەڵای نازانم ئاخر چی بڵێم. حەزت بە خۆت لە چ گۆرانیەکە تۆ؟ گۆرانی زۆر ناڵێم گۆرانی زۆریش گوێ ناگرم گۆرانی زۆریش نازانم. باشە دەسەکانت خۆش بێ زۆر زۆر سپاس دەنگت هەر بمێنێ دەنگت زۆر خۆشە حەزەکەی کە گەورە بووی ببی بەچی بەس وەرە پێشەوە ئەوەندە مەڕۆ دواوە. معلم هەرچێ بێتە سەر ڕێگەمە بەڵام زۆرتر معلم بم. باشە ئەی تۆ حەزەکەی بۆ نمونە لەوە گەورەتر بی لەوە باڵات بەرزترە ببی بەچی؟ وەڵایی ئەمن تەقریبەن لە ڕێگە گەشما کە بمەوە ئیشی ئەو کابرایە cameraman بەڵێ و ئێستەش هەر ئەو شتە editor و cameraman بەڵێ. زۆر باشە لەشت ساغ بێ زۆر سوپاس. دەی وەرە تۆش گۆرانیەک بۆ من بڵێ کابان خان دەی وەرە کابان خان وەرە بۆ لای من وەرە. کابان خان ئەگەر گۆرانیەکمان بۆ ئەڵێیت بۆمان بڵێ ئەو کاتە منیش هەدیەی خۆمت پێشکەش ئەکەم باشە؟ دەی ئەڵێم. ئاو ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە ئاو ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جەژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە. زۆر سوپاس دەستەکانت خۆش بێ زۆر سوپاس مەمنون.